لابوری بەشمارە بەردەوام لەگەڵتانە دووەسی ڕۆژم ڕێککەوتنەکەی نێوان هەرێمی کوردستان و بەغدا لەسەرم پرسە لەگەڵ زۆر بەڕێز دکتۆر جەمال کۆچەر ئەندامی لیژنەی دارایی لە پەرلەمانی عێراق لە فراکسیۆنی یەکگرتووش گفتوگۆکەم زۆر بەڕێز دکتۆر جەمال زۆر سپاس بۆ بەشداری لابوری بەشمارە ئەمڕۆ هەر یەکێک لە میدیاکانی یەکێتی میدیاکانی پارتی بە جیاواز دەیانەوێت خاوەنداریەتی ئەم ڕێککەوتنامە بگەڕێنەوە بۆ خۆیان ئەم ڕێککەوتنە ئەوەندە گرنگە کە شەڕی لەسەر بکرێت هەر یەکێک بەلای خۆیان ڕایپێشەکە ڕێککەوتنەکە پشکی ئەوی تیا بۆ بە زۆرینە زۆر سپاس سەلامەت خۆ دێتە و هەمی بینەر و بیسەرێت سپێدەبن تەبانە ئەڤە ئەگەر سەرکەفتنێک بیتە سەرکەفتنە بۆ حکوومەتێ نە بۆ چلانە سیاسی یا دوێ دیارە هەرێک گرنگ ئەڤەیە کە ئەف ڕێککەفتنە بەرامبەر چیە دێ کورد چش دەست دەتن و دچپ دەست خۆی نیتن پێتڤیە ئەو ببیتە پیڤەرێ سەرەکی ئەڤە خاڵا دوێ خاڵا سیە جارێ ئێشتا سیە ئەم بێژین ڕێککەفتن تمامی هاتە کرن دەبیتە هاریکاریەک بۆ هەرێمێ ماوێ بێژین یێڤان سێ هەیڤادا و هەرێم دێلبن چاڤدێریە بیتن چونکو شوان خاڵێ سەرەکی تاسینە دانان دێ هەندێک سنوریکەن هەرێم دێ چەندا پابەند بیتن ئەبوان بژین بڕیار و بۆچۆن و ڕێنمایت ئش وەزارەتە داراییە عێراقێ و بەتایبەتی ئەف دەستگایەك و پەیوەندیدارە بخالێت سنووری بە سێ هەیڤا دێ وەک تاقیکردنە بۆ هەرێمێ ئەگەر هەرێم پابەند بوو وێ گەفتیام دێ بەرەف قوینەغا دوێ بەچوین کۆ بژین ڕێککەفتنا بودجە ٢٠٢١ جێ خۆ بکەتن و بێن ئەگەر نە وێ گەفتیە دێ دبڕینە خاڵا سفرێ بە لەوان بژین هیڤیت کەین ئەبگەهنە ڕێککەفتنێ بەڵکو دەستفرەهیەک بیتن و بنفرەهیەک بیتن بۆ خەڵکیمە و شێوێ قەیرانە ئابوورییە دژوار دەرکەون بەس هێشتا یا مای ئەم بێژین سەرکەفتنەکە مەزن مەئینە چونکو ٤٥٣ ملیارە وێ گەفتیە دێ بنە ٣٢٠ ملیار معناوێ ئەبکێمیمە نزیکی ١٣٣ ملیارەش هاتنەش دەستدان یا دوێ هێشتا زیەژی کۆ ئەم بێژین گەشتنە ڕێککەفتنە دیمایکێ چونکو هەندێک لەانێ هەی چەند هەیە وەکی مە وەکی کازمی حەتکەتم پێک بێن هەند لەانێ دیێت هەین کۆ حەتناکەم پێک بێن ئەوشیە هەی ئۆپۆزیسیۆنە هەی و پەرلەمان وێگەفتێ هەندێک کەسێت هەین پەرلەمانی یلدیف چن کە ئەف ڕێککەفتنە بنەمای دوێ چنە و دبیتن معارەزاوێ دیار بیتن ڕۆژێ داهاتی باش بەڵام دکتۆر ئێمە لە قۆناغی ڕابردووە بە پێی ئەو بڕەپارانەی کە لە بەغداوە گەشتووەتە هەرێمی کوردستان بۆ نمونە لە ساڵی ٢٠١٩ زیاتر لە ٥٣٩٣٠ دینار لە بەغدا وەرگیراوە لە پای ناوەڕۆکی یاسای بودجێ ساڵی ٢٠٢٠ کە ئێوە بۆ خۆتان بەشێک بوون لە چەسپاندنی ئەو مافەدارایانەی هەرێمی کوردستان لە بەغداد هەرێمی کوردستان لە پای پابەند نەبوون بە بەشێک یان بڕگەیەک لە ڕێککەوتنامەکەم بڕەپارانەی وەرگرتووە ئێستا بە کۆمەڵی قەید و قیودی زۆرەوە کە لە نێوەڕۆکی ڕێککەوتنەکە ئاماژەی پێکراوە ئەگەر حکومەتی عێراق هەموو ئەم دەستکراوەی لە مافەدارایەکانی هەرێمی کوردستان هەبێ ئەکرێ بڵێن ئەمە ڕێککەوتنامەیەکی ئەوەندە ئینجاز و خاڵێکی سەرکەوتن بووە خۆ ئەڤەیە خانە سەرەکی یانی مە دوو بابەتێ تەین بابەتێکێ ڕێژا پارە یا هاتیا خارێ بابەتێ دوێ ئەڤەیە کۆ نەبەت ڕێژە بکنێ هاتیا خارێ مەس شیات بودجە ٢٠١٩دا ٤٥٣ ملیارە بێبەرامبەر مانگانە بۆ هەرێمێ بینین ئەڤە وێگەفتێ ٣٢٠ ملیارە بەرامبەری نیڤەکا داهاتێ هەرێمێ و بەرامبەری چاڤدێریە دەستگایە خاڵێ سنووری و بەرامبەر ڕادەستکردنا گازێ و بەرامبەر چەندین شەفافیە پێتڤیە هەرێم پێشکەش کەتن و دیار کەتن بۆ بەغدا باشە بەڵام دکتۆر ئێستا کۆمەڵێک ئێمە لە قۆناغی ڕابردوشدا بەبەردەوامی یاسای بودجەمان هەبووە پێش ساڵی ٢٠١٤ ڕۆشتووین یاسای بودجە دەنگمان بۆ داوە جۆرێک لە ڕێککەوتن هەبووە لە نێوان لایەنەکانە لەسەر یاسای بودجە بەڵام من بەبەردەوامی وتوومە یاسای بودجە لە قۆناغی ڕابردووە بەبەردەوامی لە زستانە بە پێی یاسای بودجە و پەسەندکردنی لە نێو پەرلەمانی عێراق پەسەندەکراو لە بەهار هەڵەوەشایەوە ئەم ڕێککەوتنە ئەکرێ بڵێن ماوە درێژە بێیان بە جۆرێکە ئەتوانرێ پشتی پێ بەسرێ و ئاستی پەیوەندیەکان و مەترسیەکان کەمتر بکاتەوە لە نێوان هەرێمی کوردستان و بەغدا
یک جیاوازی بکف که چیه بایی که سال بوری هرم نیا مستعد بو پابند بیتن نو که هرم یا مستعد پابند بیتن لو اوه خالات جیاوازی یا ود بیتن اوه پتر یعنی جی رکفتن درشتر لیب گتن طایبتی اگر قیران آبوری درشتر لی هاتو بهای گازی جی بلندتر لی نهات وگف که به گمان هرم دی حس کتن یا بردوام بیتن دیمینیتن لای بغدا لای بغدا جی گریده یا وان تشت دینت رکی دا حل بجارتنن به کنان حکومت دا هاتی وان همی او پیوستی کردینه لوا ادبیتن جیوه پتر بیتا درش کرن چونگو کودان هرمی تاتینه گهورین و بغداجی هنده ایک پشتینی البرسنگی وان بلام دکتور لرکوت نکام عجب اوکراو مانگکانی آب و ایلول تشرینی یکم لیدوانی برپسانی هرمی کردستان گوتری تا کتای سال جاوازی هی دو مانگه با عشقی هستی پیکری لجوری ماملا کردن لگلام دقا ایش زنیاریک لیا ایوه هی کم رکوت نتا کتای سال یعن تا کتای مانگی ده بدیتنا من اوه دبیتا حتی بابت بجین مناقشات بجه 2021 ویره داده دیار بیتن که کش رکفتن ده سری گریتن یا حتی کتایی اصاله یانجی حتی بجین سری حیوه یازده چونکه بازده ده ده پیتویه بری بازده ده بجه بیتا پرلمانی اگر حتی پرلمانی و بشی هرمه تیده بو گفتی معنوه نیاز پاکی هر دو رخایا های کبگه نرکفتنه و دی برف رکفتنه بچن دست خوش دوست پاس بو برز دکتور جمال کوچر اندامی لیجنه دارایی لپرمانی عرص پاس بو شیکر نو زنیره کنید.